سڵاوتان لێبێ بینەرانی بەڕێز و خۆشەویست. دیارە ئێمە لە کەشێکی سارد و بەفراوی داین لە ئیدارەی سۆران، لە ئێستادا بەفرێکی باش ئەبارێتن، ئەمەش وای کردووە کە کەش و هەوا سار ببێ و هاوڵاتیان لە شەودا زیاتر بۆ ئەو خواردنانەی وەکو پاقلە، شێلمە ڕوو لە دەرەوە بکەن و سەردانی ئەو عارەبانانەی سەر شەقامەکان بکەن کە شێلمە و پاقلەی تێدا ئامادە ئەکەن. من ئەچمە لای یەکێکیان کە لە ئێستادا سەرقاڵی کارکردنە لێرە بە ئامادەکردنی پاقلە و شێلمەوە سەرقاڵە. سڵاوت لێ بێتن، ئەم شەوە ساردە کە بەفری تیا ئەبارێ تا چەندە خواست لەسەر ئەو بابەتانەی ئێوە هەیە؟ بەخێر بێی سەرچاوم. لەگەڵ هاتنی ئەم شەپۆڵی بەفر و بارانە خواست لەسەر ئەم خواردنانە زیاتر بووە و بە شێوەیەکی گشتی کەوا لەگەڵ هاتنی هەر شەپۆڵێک مشتەریەکانمان زیاترە بێت و داواکاری زیاترە بێت. ئەتوانین بڵێین ئەم شەو جیاواز لە شەوەکانی تر خەڵک لە شەواندا زیاتر ڕوو لە دەرەوە ئەکاتن کە بەفر ئەبارێ؟ ئەرێ وەڵا ئەرێ وەڵا لەم شەوەدا فەرقی کردووە لەگەڵ شەوەکان تر کە بەهۆی نەهاتنی شەپۆڵی باران و بەفر بازاڕمان کزتر بوو و بەرەو نەمانە چوو، بەڵام لەگەڵ هاتنی ئەم شەپۆڵی بەفربارینە خەڵک زیاتر ڕووی لە خواردنە گەرمەکان وەکو پاقلە و شێلمە دەکات و داواکاری زۆر لەسەرە. چیت ئامادە کردووە گەر پیشانمان بدەی بزانین چیت ئامادە کردووە؟ ئەوە پاقلەیە وەڵا چۆنیەتی لە ماڵەوە ئامادە دەکرێت، ئەوە ئەوی دیکەش شێلمەیە. بەڵێ بەهۆی بەفربارینەوە سەردانی بازاڕمان کردووە، سەردانی پاقلە فرۆش و شێلمە فرۆشی شتی گەرمەکانی شەوانمان کردووە، بەهۆی بەفرین بارینێکی خۆشەوە ئەمشەو بەفرێکی خۆش باریوە لە شاری سۆران، خەڵک سەردانی ناو بازاڕی سۆران دەکات وەکو شێوەی پاقلە فرۆش و شێلمە فرۆش قاوەشتی و سەردانی ناو بازاڕێکە وەکو گەنجەکانی شاری سۆران. خۆت ئەزانی سۆران لە چاو شوێنەکانی تر بەفری زیاتر لێ ئەبارێتن بەڵام ئەمساڵ بەفر تاخیرتر باریوە درەنگ کەوتووە لە چاو ساڵانی ڕابردوو هەر ئەمەشە وای کردووە کەوا بێیتە دەرەوە سەردانی بازاڕ بکەی؟ بەڵێ ئەم شەو یەکەم شەوی بەفر بارینە ئەم ساڵ بەفر زۆر تاخیر باران بەفر باری بەهۆی بەفر بارینەوەکەوە ئەمشەو سەردانی شاری سۆرانمان کردوە ناو بازاڕی شاری سۆران بەڵێ. بەفرێکی خۆش ئەبارێتن ئێستا چی وای لە تۆ کردووە لەم کەشە سارد و بەفراویە بێیتە دەرەوە لە بازاڕی سۆران؟ پێشەکی بەخێرهاتنی کەناڵەکەتان ئەکەین و بەخێرهاتنی جەنابیشتان ئەکەین. بێگومان بەفر کەشێکی زۆر خۆش و ئارامی هەیە تەبعەن و هەروەها گەلێک دڵخۆشکەرە لەبەر ئەوەیە و هەروەها کەمیش ئەبارێت. لەبەر ئەوەیە تەبعەن کە هاتینە و تایبەتیش کە بۆ ئەوەی پاقلە و شێلمە لەو کەشەدا گەلەک گەلەک بەتام و خۆشترە و بێگومان دڵخۆشکەرێکی زۆر خۆش یانی. ساردیەکەی بێزارکەر نییە کە هاتیتە دەرەوە یان دڵت پێی خۆشە؟ هەست بە ساردیەکەی ناکەیت چونکە لەبەر ئەوەی کەمە باریتن بەڕاستی زۆر زۆر خۆشە یانی هەست بە سەرما ئەوانە ناکەیت. ئەی ئەو مناڵەت بۆ لەگەڵ خۆ هێناوە؟ تەبعەن ئەو لە من زیاتر کەیفی بە بەفر دێتن بە کەش و ئەوەی هەوای بەفر. حەزت لە بەفرە؟ زۆر سوپاس. مەجالی نیە تێکە. دڵنیایەوە ئەو شەوانەی کەوا ساردن یاخود ئەو شەوانەی کەوا بەفرە باری هەم خەڵک زیاتر دێتە دەرێ چونکە لەناو شارەکاندا بەفر کەمە باری و بازاری ئەو گەرم ئەو خواردنە گەرمانەش باشترە جا ئەو شەو شەو ئەو شەو شەوی کوبێ. بەڵێ زیاتر لە ساڵدا پایزان و زستانان بە تایبەتی ئەو کاتانەی کەوا شەو تەواو تەواو درێژەبی خواستی کوبەی زیاترەبی و بە حوکمی ئەوەش هەم شەوەکە درێژترە خەڵک زیاتر برسیەبی. ئەی ئەم شەوانەی کەوا ساردن بە تایبەتی کە بەفر ئەبارێتن ئێستا ئەبینین یەکێکە لە شەوە هەرە ساردەکانی زستان کە یەکەم بەفریشە ئەبارێ لە سۆران ئەم شەوانە جیاوازی هەیە؟ بەڵێ جیاوازەکەی ئەوەیە خەڵک تامەزرۆ ئەکا کە بەفر لە ناو شار ببارێت کە بەفرش لە ناو شارەکان باری خەڵک زیاتر دێتە دەرێ و ئەو خواردنانەی کەوا گەرمن ئەخۆن. باشتر بوو؟ ئەرێ وەڵا. لوکڵ دەبارێت دیمەنێکی جوانی بە ناوچەکە بەخشیوە، دار و درەخت بە جارێک سپیپۆش بوونە و بەفرێکی باشیان کەوتۆتە سەر. هەروەها زەوی و دەشت و دەریش بە تەواوی سپیپۆش بوون. ئەگەرچی بەفربارین ساردییەکی باشی لەگەڵ خۆی هێناوە، بەڵام ئەمە وای نەکردووە هاوڵاتیان لە بینینی دیمەنەکان بێبەش بن، بەڵکو بە دڵخۆشییەوە لە کەشێکی ساردەوە سەردانی بازاڕی سۆرانیان ئەکرد، بەرەو ئەو دیمەنە جوانانە دەهاتن بۆ وێنەگرتن و بۆ خواردنی ئەو خواردنانەی کە گەرمکەرەوەن بەتایبەتی پاقلە و شێلمە لە بازاڕ دەیانکڕی و دەیانخوارد. خوای گەورە ئەم بەفربارینە بکاتە مای خێر و بەرەکەت بۆ سەرجەم دانیشتوانی ئیدارەی سەربەخۆی سۆران و هەرێمی کوردستان. ڕێز و سڵاوی ئازادو مەراوەیی قەبوڵ بفەرموون. خواتان لەگەڵ.